بەلای خۆی بەخشنددە و میهرەبان نەریتی دەست لە کارکێشانەوەی بەرپرسان و دادگایی گەندەڵکاران لە سیستەمی حکومڕانی 25 ساڵ زیاتری هەرێمی کوردستان کەمەیان بوونی نییە. پرسیاری هاوڵاتیانە لێرە تا ئێستا کە دەڵێن نەمان بیستەوە نەمان بینیوە بەرپرسێکی گەندەڵ و قۆرخکار لەسەر پۆستەکەی لەسەر ئەو کارەی کردوێتی دادگایی بکرێت و بە سزا بگەێنرێت و هەروەها دەپرسین بۆچی کللتور و نەریتی دەست لە کارکێشانەوە بوونی نییە بۆچی هەموو کات پۆست بۆ بەرپرسەکان دەدۆزرێتەوە لەبری ئەوەی بەرپرسەکان بۆ بۆستەکان بدۆزرێنەوە. هێزە سیاسی ڕەخنەگرەکان ڕێگە چارە و و بیرۆکەی دەربازبوونیان لەو دۆخە چییە؟ لەسەر پرسە بەردەوام دەبین بە بەشداری هەریەک لە بەڕێزان دانەدارە ڕاوشکاری پەرلەمانی کورسان مەجلیس ساڵح ڕاوشکاری پەرلەمان ئەو بەکرهاڵەتنی پەرلەمان. تا سوپاسانن کاتان بەخشی بە بەرنامەکە و هیوین کە گفتوگۆیەکی بەسوود ئەنجام دەین. ئەو ساڵ بەکرد جەنەت لە سەرەتا لە جەنابتەوە دەست پێ بکەم. هەموو لایە کۆکن لەسەرەوەی کە گەندەڵی و خراپەکارێکی زۆر لە بەرپرسان و لەوانەی کە ئیدارەی حکومڕانییان داوە لە ماوەی ڕابردووە تا ئێسایش بوونی هەیە بە احترافی لایەنانی دەسەڵاتدار کە خۆیان باسییان لێوە کردو. بەڵام نەبینراوە بە سزا و جگەلەوەی کە دادگایی نەکراون خەڵک ئەپرسێت بۆچی دادگایی نەکراون و بە سزای خۆیان نەگەیشتون لەسەر ئەو کارانی کە کردوانە. بەلای خی گەورە میهرەبان سپاس بۆ بەڕێستان بە خێراتنی هەردوو برای هاوکارمەکەم. بە دڵنیاییەوە نەریتی باڵین دەست لە کارکێشانەوە نەبووتە کەلتور نەبووتە نەریت لە هەرێمی کوردستانە. ئێمە هەرێمێکمان هەیە لە هاوڵاتێکی سادەوە تاوەکو گەورەترین بەرپرسی باڵا احترافەکەن بەوەی کە لێوان لێوە لە گەندەڵی و خۆیان نەڵێن کە گەندەڵی هەموو جەستە و لاشەی ئەم حکومڕانی تەنیوەتەوە. بەڵام بۆ گەندەڵکاران یاخود حیزبی گەندەڵ و کەسی گەندەڵ سزا نادرێ و لێی ناپرسێتوانێ هۆکارەکەی پەیوەندی بە ئەم شێوازە لە حکومڕانی هەرێمی کوردستانەوە هەیە کە ئەو حیزبانی کە خۆیان سەرچاوی گەندەڵین چونکە گەندەڵی سیاسی سەرچاوی هەموو گەندەڵیەکانی ترە گەندەڵی ئابووری و کۆمەڵاتی و هەتاگوایی ئەمانە خۆیان خوڵکەنەری قەیرانەکانن. بۆیە ئەم حیزبە گەندەڵانە بەردەوام پێویستیان بە کەسانی لەو جۆرە هەیە کە ئەوانە دەست و پەیوەندیان بن و ئەوانە بەشێکی جێبەجێکاری ئەجیندا و بەرنامەکانی ئەوانن و پۆستیش لە کوردستانە لەلایەن ئەو حیزبانەوە بەشێکی زۆری بۆ پاشداشدانەوە و ویژدان کڕین و ئینتیما کڕین و وەکو بەکارهێنانیانە وەکو مقاش لەبەرەوە. بۆیە ئەمانە تەماشاکە ڕوبەڕووی دادگا نەکراون. لایژی تریشەوە ئەوی کەپی ئەوترێت دەسەڵاتی دادوەری لە هەرێمی کوردستانە خۆی لە خۆیان لەژێر پرسیارێکی جدیایە چونکە ئەوە چەند ساڵەکە هەندێک گۆڕانکاری دروست بووە بە پەیوەندی بە مەحادی قەزایی و کەفا ئەو شتیواوە هەیە. بەڵام پێشتر لە ڕاستی زۆر بەی زۆری ئەو دادوەرانە بە ئیمزای حیزبی و بە تەسکی حیزبی لەو شوێنانە دادنرێ. لەبەرەوە هەرگیز دادوەر و قازیە کە مەڵبندێک لقێک داینێ هەتا هەتا چاوبەرەشانەی کردووە بەو شێوەیە کە ئیتر نتوانن بیانەوێ ئەگەرمە بەسیشیان بێت بە دڵنیایەوە ئێمەوە 25 ساڵە کە بە هەرێمێکی گەندەڵستان ناسراوین هەموو سێکتەرێکی حکومڕانی ئەگەر سەریکەی پڕە لە گەندەڵی بەڵام کەسمان نەبینەوە نە ڕوبەڕووی دارگا بکرێتەوە. لایەکی تری شەوەتوانین بڵین لاوازی وەحی مستەمەعیش ئەمەش هۆکارێکە کە هێشتا خەڵک لە سەروبەندی ئینتیخاباتەکانە بە حیکایەت و حەیرانی داستانەکانی مێژ و خەباتی شاخ یان مەترسی دەرەکی یاخود لە ڕێی بژێوی و موچە و ئەم هەڕەش و گوڕەشانەوە بەکارێنن کەوای لێدێکە ئینا لە دنیا نەبووە بەرپرسی گەندەڵ لە شێخەڵاو لە مەولەوی و لە سەراب خولێتەوە و بە سەعات خەڵک سێلوی و ڕسمی لەگەڵا بگرێت. ئەوە لە وڵاتێکی دیموکراتە ینی ئۆماڵەکەی بوو لەسەر هاوڵاتی کەڵەکە بکەی لە کاتێکە ئەگەر ئەو بەدیل و ئەلتەرناتیڤ نەدۆزێتەوە بەو هێزانە ینی ڕێگە شارێکی گونجاو نەدۆزێتەوە کە وی لەبری ئەوان بەشێک لە بەشێکی هاوڵاتیان ینی کە ئەو وعیانی خۆیان بەرپرسیاری ئەم دۆخەن کە ئەتوانن لە ڕێگەی سنووقەکانی دەنگدانەوە باشترین عقوبە و سزای ئەو کەسانە بن یاخود ئەو هێزانە بن کە سەرچاوی گەندەڵین و سەرچاوی خراپەکارهێنانی دەسەڵاتن. بە دڵنیاییەوە ینی کە ئێمە نەمان بینیوە کەس سەر ڕای ئەم هەموو قەیرانە سیاسی و یاسایی و دارایە لە هەرێمی کوردستانە ئەم بە هەدەر هەموو بە هەدەردان و دزینەی سامانی گشتی بەڵام هێشتا زۆرێک لەو حتا خیانەتی نیشتیمانی تا ئەو ئاستا بەڵام هێشتا ئەم
هێزانەوەک و پاڵەوانی نەتەوەی دەرەکەون لە کاتی گەمەی هەڵبژاردنەکانە. کەواتە هۆکارەکان زۆر بە زۆرن. هۆکارێکی تریش من بۆ واگەڕێنمەوە کە حیزبایەتی لە کوردستانە لە فۆرموش قاڵبی تەبیعی خۆی ئەنجام نادرێت کە کارێکی خۆبەخشانە بێ بەمانە غەربیەکەی، بەڵکو حیزبایەتی لە کوردستانە سەرچاوە و مەعیشەت و بژێویە، یعنی کە ژیانی پێوە دابین ئەکریانی. بۆیە تەماشاکەی ئەو کەسانە دەستبەرداری پۆست و کورسیەکانیان نابن و هەندێکیشیان لەوانە لە ڕوبەڕووبوونەوە مولاحەقەی دادگایی و یاسایی لە داهاتوە ئەترسن، کە ئەترسن ئەگەر لە پۆست و بەرپرسیاری دانەمێنن ڕوبەڕووی دادگا و لێپرسینە ببنەوانێ، بۆیە بە هەر نەوعێک ئەیانەوێت لە پۆستەکانی خۆیان دابمێننەوە. زۆر باشە گەڕێم وڵات دەفەتشکەیە کە کاگ مەجید ئەو نەریتەی کە ماوسە باسی کرد کە بەو شێوەیە کە لە 26 ساڵی حکومڕانی هەرێمی کوردستانە کە ئەکرێت خەڵک یعنی پرسیاری خەڵکە بەڕاستی نەبینراوە دادگاییەک بکرێت یان کەسێک سزا بدرێت، تەمان بەرپرسێک کە بەرپرسیارە لە دۆخی ئابووری و دارایی هاوڵاتیان بە سزا بگەێنرێت و بڵ خەڵک بڵێ ئەوە شۆبیلاوە من بینی کە لەسەر ئەو بابەتە دادگایی کرا کە ئەمە نەبوو و ئەو دەسەڵاتدارانەیش ئەو بەرپرسانیش لە پۆستەکان لە هەمان کاتە ئەو نەریتەی ژنییە کە دواز لە پۆستەکەی خۆی بێنێت و دەست لە کار پێشێتەوە، وەکو چۆنەڵێ بە ئەزعفو الئیمان بۆی کە نەتوانێت سەڵاتێکی نەبێ و واز لەو پۆستەی خۆی بهێنێت لە پێناوی بەرژەوەندی گشتیە، ئەمە ژنییە. خۆی هۆکاری سەرەکیە گەڕێتەوە بۆ تێڕوانینی ئەحزابی ئێمە بۆ دەسەڵاتدارێتی. تێڕوانینی ئەحزابی کوردی بە تایبەتی ئەو ئەحزابانەی کە لە سەرەتای ڕاپەڕینەوە دەسەڵاتیان گردە دەست و لە ماوەی 25 ساڵی ڕابردووە، 26 ساڵی ڕابردووە ئەمانە دەسەڵاتیان لە دەستا بۆ تێڕوانینی ئەمانە تێڕوانینێکە هەڵقوڵاو یا درێژە پێدەری تێڕوانینی دەوڵەتە داگیرکەرەکانی کوردستانە. چۆن حزبی بەعث دەسەڵاتی بەڕێوە بردووە لە کوردستانە، چۆن دەوڵەتەکانی تری ئیشتراکی و دەوڵەتەکانی ڕۆژهەڵات ناوەڕاست چۆن فەرمانڕەوایان کردووە، ئەمان هاتوون لاسایی کردنەوەیەکی خراپی ئەو جۆرە دەسەڵاتدارانیان کردووە. دەسەڵاتەکە چییە؟ بە چمە بەستێک کردویانە ئەوەیە کە هەموو مؤسساتی دەوڵەتداری بە مولکی ئەو حزبەی خۆیان بزانن، لە زانکۆ، لە دادگا، لە فەرمانگەکانی حکوومەت، لە تەربیە و تەعلیم، هەموو ئەمانەی بە مولکی خۆی زانیوە. تەنانەت گەیشتوتەوەی کە پەرلەمان کە مؤسسەیەکی تەشریعیە بە مولکی خۆی بزانێ، وەزارەت هەر وەزارەتێک کە هەیە ئەو پێیوا بۆ ئەم وەزارەتە مولکی خۆیەتی، مولکی ملەت نییە. بۆیە ئەم تێڕوانینە هەڵەیە بۆ فەرمانڕەوایەتی وای کردووە کە ئەو بیەوێت ئەجەندای حزبەکەی خۆی بەسەر ئەو مەسلەیە زاڵکە. هەر بۆ نمونە ئێمە لە ماوەی ئەم 25-26 ساڵی ڕابردوات چەندین زانکۆمان هەیە، بەڵام توانیمانە هاوڵاتیەکی وا دروستکەین کە لە وڵاتە تەبیعیەکانە، وڵاتانەی کە فەرمانڕەوایی تیای تەبیعی و ئالوگۆڕی دەسەڵاتیای تەبیعیە، توانیانە هاوڵاتیەکی وا دروستکەن کە سبەی دووسبەی ڕازی نەبێ بە گەندەڵی، هاوڵاتیەکی وا دروستکەن کە لەگەڵ بەرپرسێکی گەندەڵا کە ڕوبەڕوو ئەبێتەوە یەکسەر مواجهەی بکە، هاوڵاتیەکی وا دروستکەین کە لە کاتی هەڵبژاردنەکانە ئەو حزبەی کە گەندەڵی کردووە عقوبەی بدات. ناخیر نەمانتوانیوە، نەیانتوانیوە ئەوە بکەن. و لە ماوەی ڕابردووە ئیش کرا لەسەرەوەی کە ئۆپۆزیسیۆن هاتە سەر بوون لە کوردستانە لە دوای 2013. لە ڕاستیە پێش 2013 ژیان ئەتوانین بڵێن لە 2009 تر بەرەولا ئۆپۆزیسیۆن کە دروستە بێ کار کراوەوەی کە ئەم سیستەمی حکومڕانی کوردستان بکرێتەوە سەر سکە و ئیش کرا لەسەرەوە. ئۆپۆزیسیۆن پرۆژەیەوەیە بوو کە دەوڵەتداری لە کوردستانە لە چوارچێوەیەکی دەوڵەتداریە کە لە خزمەتی خەڵکا بێت. ئەوە سەری نەگرتەوە بە ڕایی تۆ؟ لە ڕاستیە ڕەنجێکی زۆر درا، هەوڵێکی زۆر درا و ئیشی باشیش کرا بۆ ئەوە، بەڵام کە دەسەڵاتداران زانیان ئەم شێوازی ئۆپۆزیسیۆن بوونەوە، ئەم شێواز ئەوەی کە ئەوان وەزارەت مولکی ئەو نەبێت، پەرلەمان مولکی ئەو نەبێت، دام و دەزگاکانی قەزایی مولکی ئەو نەبێت، هاتن ترسان لەمە، ترسان لەمە بۆیە دیسانەوە هاتن ئینقلابێکیان کرد بەسەر پەرلەمانی کوردستانە، وەزارەتەکانیان دیسانەوە گەڕاندەوە بۆی کە حکمی خۆی تیا بەرقرارکە، دادگەکانیان بێدەسەڵات کرد و دادگەکانیان تا حەدێکی زۆریش محاولە کرد وا لێ بکەنە کە سقەی هاوڵاتی بەو جۆرە دادگانە نەمێنێت. هێزانی کە پێش ئەمە لە پێناوی چییە؟ لە پێناوی ئەوەیەکە کە جەناب دواسێکەکەی دەڵێ محاولیان کردەوە. ئەڵام بەسێژە بینیت ساردیەک لە هەوڵەکانیانە دیارە، هەم ڕخنەژەکردن و هەم لە هەمان کادیشا چۆنڵێ
بایکوت یو د صلاته ناګن ک قناعت ام پی ایتی په شیوه یو ک 2000 به خدمت به حوالاتی شکیدو په مو ارکی کی دولایانه ارکی او احزاب اپوزیسیونانه ک باشنایان وطنیان مشارکی باش بو درس کین بلم ام ارکا به به پشتیوانی کردنی حوالاتیان به به پشتیوانی کردنی خلق به به پشتیوانی کردنی رخراوکان یو شیتان له حوالاتیان دوی لویا شیتان له حوالاتیان دوی لو بابته حوالاتیه بیل رگی خو پشندان او حوالاتیه بیل رگی گوشار او حوالاتیه بیل رگی دنگکان یو حوالاتیه بیل رگی درس کردنی رخراوی کومل مدنی و کارکات هیچ من پێم وایە اگر شکرابێ زۆر زۆر سەطحیە نەیتوانیوە کاریگەری هەبێ لەسەر ئەوەی کە پشتیوانیەکی گەورەی ئۆپۆزیسیۆن بکات بۆ ئەوەی دەسەڵات ناچار بکات بێتە سەر خەر و ئەو مەسەلانەی کە جەنابت باسی کەی ئەوەی کە گەندەڵی زۆرە بێت ئەوەی کە بەرپرسێکە بێتە کەسێکە بێتە بەرپرسی دەمو دەستگایەکی حکومی کە لێی نازانێ ئێستا زۆربەی هەرە زۆری ئەو سکتەرانی کە لە کوردستانە وەزارەتەکانە ئەگریت فەرمانگەکانە ئەگریت بڵێ کەسانێک بەڕێوەبن کە توانا و قودرەتیان ناشکێ بەسەرەوە ئەسلەن شارەزاییان نیە لە شێوازی بەڕێوەبردنی ئیدارەدانی ئەو ئەرکەی کە پێی سپارە وا کاتە هاوڵاتێکی وا دروست کرێت و وا کاتە کە بەردەوامی لەسەرم زۆر باش دەستخۆش کاک دانا لەسەر بابەتی دادگاکان سەروەری یاسا ئەوەی کە باز دەکرێت زۆر جار نمونە ئەبیسین یعنی خەڵک خەریکە بە جۆرە لە جۆرەکان ناومێدێکی زیاتری بە دروستە بێکەوەی تەنها خەڵکی خوارەوە وەکو تۆڕە جاجاڵۆکەکە هەند شتە بچووکەکانی پێوە بێت ینی مادە بچووەکان بگرێتە خۆی ئەوەی کە گەورەی و بەرپرسە و لە ئاسی باڵایە و لە هەمان کاتیشە بەرپرسە لە بەهدەردان و لە دیارنەمان و پەردەپۆشکردنی داهات و سامانی سروشتی هاوڵاتیان ئەوان ناگرێتەوە و بۆ ئەوانە تەنها بۆ هاوڵاتیانی هەژار و وردی لە تاوان و بڵین ئەو کەیسە وردانێ زیاتر ئەوە بۆچی یانی بەناوی خۆی گەڕۆ میهرەبان سڵاو عەرزەکەم بۆ مامۆستایانی هاوڕێم لە ڕاستیدا بۆ بینەرانیش ئەوەی گرنگە وەکو ناونیشانێکی گشتی ئێمە خوێندنەوەیکی ڕەخنەگرانە بکەین بۆ ئەو یەک لەو دەسەڵاتانی کە ئامەژت پێکرەوەی کە پێی دەوتر دەسەڵاتی دادوەری و سەربەخۆبوونی ئەم دەسەڵاتەوە ئەگەر لەمانە سادەکەی سەربەخۆبوونا تەماشای بکەین بریتیە لە ملکەزبوونی هەمووان بۆ حکومی قانون چونکە دەستەواژەی قانون بەلای شارەزایەکی وەکو دکتۆر نووری تاڵەبانیەوە دروسترە تا دەستەواژەی یاسا تا بەکاری بێنین ئەگەر وابێ ئێمە دەرچوونی ئەم دەقانە بۆ خۆیان ئەبنە دەقێکی جوان و دەبنە دەقێکی دوجار ئەبنە مردوو ئەگەر جێبەجێ نەکرێن هەمیشە گرفتێکی گەورە هەبووە لە ئەم وڵاتانی لەمەڕ خۆمان ئەمە تایبەت نییە تەنا بە کوردستانیش بەڕاستی توانم بڵێ مێبەش نەمانتوانیوە لە چوارچێەوە جوگرافیەکە بینینە دەرەوە یعنی ئەو ئەوەی کە پێی دەوترێت چاوەڕوانی ئەوەیە کە تۆ باسیەکەی ئاستی چاوەڕوانیەکان ئێمە لەسەروە ئێمە خۆمان بەراورد دەکەین بە وڵاتانی کە تیایدا حکومی قانون و سەروەریەکان هەدی دەسەڵاتە مەهامی خۆی جێبەجێەکە ئەمەیە بۆ بشێەوە ئەمە ئەوەی کە بێەوە و ئەزی واقعوەوەی خۆی دەسەپێنێەوە دەسەڵاتەکان بەو شێەوە ئێمە لە کتێ بە ئەومان بیستۆکە یەک لە دەسەڵاتەکان پێویستە جیابن و هەریەکان هاوکاری و تەنسیق و تەعاون لە بینانە هەبێ بەڵام لە کوردستان ئەوە نەبوو و کاتێک کارد و پارتیوەکێتیش کە دوایی لە ئەنجامی شەڕی ناوخۆ ئیدارەکانیان جیا کردەوە هەر خۆیان دادگای تەمیزیان دروست کردەوە خۆیان دادۆرەکانیان دانا کە دادوەر ڕوکنی سەرەکی پایەی یاخوپایەکی گەورەی دەسەڵاتی دادوەریە ئەمجا تەمانەوە لەوە بێتە خوارەوە کە تۆ کەی کەفائی خودی دادوەرەکە بۆ شێوە دەبێ بۆیە متمانەیەک دروست نەبوو لای هاوڵاتیە وڵاتانە غەیری وڵاتانەی کە دەوڵەتی پۆلیسین بۆ نمونە تاک یا هاوڵاتی لە زمانی ڕژێمی سەددام باوەڕی وابوو بەڵێ یاسا جێبەجێ بێ بەو شێوە تا ڕادەیەکی باش هەمووان ئەگرێتەوە بەس ئەمە دوجار بە تایبەت لەو وڵاتانش کە بە شۆڕش دێنە سەر نیواتە بە ئەمری واقع خۆیان دەسەپێنن کەمتر دەتوانی تۆ چاوەڕوانیشی وا گەوریان لێ بکەین باوەڕمایە بەڵێ ئەو متمانەیە دروست نەبووە هۆکاری هەبوو یەکی بە سادەی بەسەریان نابڕۆم یەکەمیان بریتی بوو لەوەی ئەم دەقە یاسایانە لە دایکبوونێکی تەبیعییان نەبووە زۆرێک لەم یاسایانە بۆ کۆمەلگاکانی ئێمە زۆر گونجاو و تەواو نەبوون چونکە زیاتر جۆرێک لە یوتیوب یا ئەوەی پێوە دیار بووە نی کۆپی پەیستی ئەوەیەک بۆ بۆ شێوە ئەو کۆمەلگایانەم پێویستی بە خوێندنەوەیکی قوڵە یەکێکی تر لەوانە بەڕاستی بریتی بوو لەوەی کە ئەوەی چەمکی پێوترێ ئیستیلا لەسەر سوڵتە
ئەوەی کە چۆتە سەرەوە تەمەن هاتنە خوارەوەی نییە. شاعیرێکی شیوعیشە و قسەیە کە میسریە محەممەد فواد نەجم ئەڵێ میشە لە وڵاتی ئێمە سەرۆک ڕئیس بەرپرسی هەر دامەزراوەیەک هی ڕەحیل یان متەوەفی نییە. میشە ئەوەیە کە یا وفاتی کردەوە یا انقلاب کراوە بەسەر یا بۆ بشێەوە شتیوانە کە تۆ بڵێ وڵاوە سەرۆکی پێشوە و زۆر بە ئاسایی و سادەی دەساودەستی کرد و خانە نشین بشتی وا تەمانەوە لە خەیاڵدانی ئێمومانانە لانی کەم ئەمنەوەی کە ئێساە ئەو زیانی لە چیە خۆی بینێتەوە وەڵاهی تەمانەوە لە سەڵات خۆشیێکی گەورە وڵاتیە بەنسبەت هاوڵاتیە یعنی هاوڵاتی سەو وای لێ کراوە ئایا بە چۆنڵێ بە بەرنامە و بێ بە پلان بوو بێ یاە خۆسەر بوو بێت وای لێ هاتەوە ئێستا تەنها ئەڵێ بەعاشەکەم موچەکەم بۆ چاپکەنەوەی چیە بێ با بێت چێ سەرۆکە بێ با بێت پەرلەمانە بیان نابێت یعنی ئەوەی لێ هاتەوە ئێستا دۆخت تەواوە هەمیشە ڕیزبەندی ئەو داخوازانەی تاک لە هەر کۆمەلگایەکە زوو گۆڕانکاری بەسەریایە بۆ زانیاری ئێستا کە مەترسیەکان گەیشتە کەسایەتی من دوازار من تۆ نابینم باسی خۆم و بەژەوەندەکانی خۆم ومانەوەمەکەم و باسی ئینسانەکەم باسی ئەم کائینەکەم کە ناوی مرۆڤە و ئەمە لە سەر زەوی هەمیشە وایە لە کوردستانی جوایە لە هەرو وڵاتێکی تریژ وایە ئەو ڕیزبەندیانەی کە هەیە ڕاپرسیەک واشنگتن پۆست کردبووی لە نێو خاوەنکارەکان لەگەڵ فەرمانبەری ناو کۆمپانیای کردی تایبەت بەلای ئەوانەوە ڕیزبەندیەک زیاد لە دە ناونیشانە نابووە تۆکو خاوەنکار چی بەلاتەوە گرنگە ئەوی دیکەش وەکو فەرمانبەری کردی تایبەت چی بەلایەوە گرنگە خاوەنکارەکان باوەڕێن وا بوو کارمەند بەلایەوە گرنگە لە ڕیزی یەکەم لە سەری سەرەوە زیادکردنی ڕەواتی بیمانگانە بەس ئەم ڕیزبەندیە لە لای کارمەند و فەرمانبەران جیاواز بوو یەکەم بریتی بوو لە ئەحترامی زات و هەست بە کیانی خۆ بکەی لە ناو موەسەسەکە کەواتە ئەم ڕیزبەندیانە لە کاتێکەوە بۆ کاتی شترە گۆڕێەوە ئیهتیماماتی خەڵکە گۆڕێەوە ئاساییشەوە تا حرام نییە تۆ داخوازی هەمومی خۆ بکەی بەوشێەوە بەڵام ئەوە کارەساتە ئەو کاتە تۆ تەنها خۆت دەبەرچاو بگری و وێنەکەی خۆت عکسکەیتەوە وێنەی دەوروبەر نەبینی و تا خەمی گشتی نەمێنێ هەر خەمی شخصی و خۆت و دەوروبەرەکەت ئەو زۆر باشۆ دەستان خۆش بێک ئەو بەکرد ئەو لایەن و حیزبانەی کە پێشتر لە ئۆپۆسیۆن نابوون ئێستش بە جۆرە لە جۆرەکان ڕەخنەگرن لەسەر دۆخی سیاسی و وای لێ هاتووە ینی واقعگان پێخۆبوون ناکرێ ئەو مەزوعە سیاسی و ئابوورەی کە هەیە ئەمڕۆ و هاوڵاتیش بە هەموو شێوەیەک لە ئێسادا لە ئێسادا ینی ڕێی شەغان وایە ینی زۆر هین نییە لەگەڵ هەموو حیزبەکانە لە هەر هەمیانەوەی کە پێش دە سەڵاتی هەبوو ئەوشی کە دە سەڵاتی نەبووە وای لاتوو خەریکە بە یەک شەو سەیرانەکرێت ینی تۆ بێنە پێشاوی خۆت بڵین موچەی فەرمانبەران بە شەوێک کاتۆ دەخوارەوە و دەسەڵات حکوومەتیش بە هیچ شەوێک دەنگیشی نییە ینی ئومێدێکی نییە کە لای خەڵک وەکو ئومێد بێڵێتەوە کە ئەوەی بۆ چاپ بکە ناشەفافێت لە دەهاتەکان هەیە لە خرجەکانە هەیە دامزراوە فەرمیەکان حکوومەتە شەلل بووە پەرلەمان ئەوە نییە ئەنجومەنی خۆجیەکانە زۆر لە قەیرانان یعنی بەڕاستی زۆر لە قەیران نۆکو خۆیان باسێگەن ئەمە ئیتر هاوڵاتی بە جۆرێک لە جۆرەکان وای لێ هاتووە هەموو لایەنەکان چۆن ئەڵێ تەڕ وشک بەلایەوە یەک شێوازی هەیە و یەک وێنای هەیە ئەمە جەنابت بۆچی ئەیگێڕیتەوە بەڵێ خۆی ئەمە سێ جۆر لە دیموکراسیەتمان هەیە دیموکراسیەتی چیان پێوترە دیموکراسیەتی چی ڕاستەقینە و جەوهردار و مانادار بە مانای تەوزیعی عادیلانەی سامان و دەسەڵات و سەرچاوەکانی معرفە و زانستە دوو جۆر دیموکراسی ترمان هەیە بە مانای یۆنانی و ئەخریقیەکەی یەکیکان پێوترێ دیموکراسیەتی ئەسینی کە تەنها هاوڵاتیانی ناو ئەسینا بۆیان هەبوو غەیری ئەسینیەکان و کۆیلەکان و ژنەکان بۆیان نەبوو قسە لە ئەسینا بکەن جۆرێکی سێمان هەیە هەر بە پێوە فەرهەنگەکە دیموکراسیەتی سیسیلیە کە شارۆچکەیەکی نزیک بوو لێوانان ئەوە دیموکراسیەتی چەتە و ڕێگرەکان بووکە تاڵانی داهاتی گشتیانەکەین من بەڕای من دیموکراسیەتی کوردستان ئەزمموی کوردستان لە سیسیلیە و نزیکە ئەگەر ئەسینی نەبێ لە قۆناغێکا کە زۆر توێژ و لایەن و حتا بۆ نمونە ئۆپۆسیۆنی خولی پێشوو ئێمە شەش پاکی جانەدەی نەدەست وەفدیەچێتی و پارتیاڵە بەم سێ هێزاڵێ شۆبیلا ئەم پاکێزانە جوانن بەڵام وەرن لەگەڵمان بارەکەمان لەگەڵ هەڵگرن کە لە کابینێ بن کە فراوانە ئەچینە گەڵیان بارەکە لەگەڵی هەڵگرن فێڵ لیەکەن و وەعد و بەڵێنەکان نابەنە سەر ئەو ئیتفاقی کەم وەرد کردووە ڕێگریت بۆ دروستەکەن لەبەرەوە ئەگەر ئەوە نەبێ بە دڵنیای ئەمەتریانە بەڕای من ئەوەی کە جەنا بدێڵی
دەسەڵات لە هەرێمی کوردستانە ینی لەسەر پرۆسەیەک خەریک بووە. هەمیشە بە درێژای ئەم 25 ساڵە تاکێکی دەستەمۆ، تاکێکی بێ ئیرادە، تاکێک بێویست، تاکێک کە تەنها یعنی چاوەڕوانی مەرحەمەتی حیزبەکانی کوردستان بێ تەعینی بکەن موچەی بدەنێ خانەنشینیە کە بەشێکی زۆری ناسایە و بە ئیستحقاقی خۆی ئەوە بێجگەلەوەی کە پۆست و پلە و پایەی حکومی حتا پۆستەکانی ناو خوێندنی باڵا و مەعریفە و زانست کە ئیترەوە بە باقە و بە دەردیڵێ بە یەک ئیمزا و بە یەک ئاماژە ماستەر و دکتۆرا بەسەر ئەو خەڵکەیە دابەشەکرا کە زانکۆکانی کوردستان لەگەڵ احترامەوە قسەی منی قسەی نووسەرە جدیەکانەکە لە جەهلستانێگەچێت کە ئەم هەموو خەڵکە دەستەمۆیەت ڕیس کردووە دوای ئامینی لەش لە تەلەڤیزۆنەکان کە لە میدیاکان لە جاتیوی قسە جدی بکەین شانامە بە باڵای قانون شکێنەکانە ئەوە نەوانێ و تەبریری ئەم دەسەڵاتە مافیاییکەن لەبەرەوە لە ئێستاشا پرۆسەکە پرۆسەی ناومێردکردنی هاوڵاتیە و پرۆسەی بچووکردنەوەی تموحی هاوڵاتیەوەی ینی ئەوەی کە من بەڕای من کە ماوە ئەم ینی ئەم تۆزە نەفەسەکە هەیە ئەم تۆزە تروسکاییە هەیە ئەوەیە کە و کاگمەزیدی شارێت پێداکە ئۆپۆسیۆن هات ئەم جەنگە گەورەی کرد کە یعنی بەرچاوی خەڵکی ڕۆشن کردەوانێت جۆرێک لە تەوعیە دروست بووە کە ئێماڵێن ڕێژەکە ئەبێ زیاتر بێ بۆ نمونە جەناب دواسی ئەوە کرد کە خۆپیشاندان بووە بەڕام ئەو خۆپیشاندانانە جوزئی بووە بۆ نمونە لە پرۆسەیەکی وەکو خوێندنە ئەگەر بێت و ئێمە بە پێی یاحسایەکان زیاتر لە 120 هزار تەلەبەی زانکۆ پەیمانگاکانمان هەیە زیاتر لە 160 هزار قوتابی بۆ نمونە بنەڕەتیمان هەیە لەگەڵ ئامادەیەکان بۆ نمونە نزیکەی 89 هزار مهندیسمان هەیە نزیکەی 78 هزار قانونیمان هەیە لە هەرێمی کوردستانە ئەوە بە هەزاران مامۆستای زانکۆمان هەیە ئەمە ینی ئەگەر باوکوداکی ئەم قوتابیانە لە عیسیانێکی مەدەنی سەر تاسەریە بەهاتنایەتە بەردەم ئەم دەسەڵاتە دوکان و بازارەکانیان داخستایە ڕێگاوبانەکانیان داخستایە ئەوە کاریگەری و گوشارەکە قورسترە بوو وەکو گروپێکی فشار لە جیاتەوەی چەند هەزار مامۆستایەک بێن ینی هەرچەندە لە وڵاتی دیموکراتیە بەس لەبەرەوەی دەسەڵاتەکەی ئێمە بێ ئێشەکە قورستر بێ ئەینە لە وڵاتی دیموکراتیە بچووکترین گروپی گوشاری چەند نەفەری حکومەت خواست وەڵامی هەیە و خواستەکانیان جواب دەدات. حزب بۆ نایکا بۆ پاڵپشتی و ئەو ڕێبەرایەتی ناکات یعنی هۆکارەکە چیە؟ پاراستنی ئەزموون و دۆخێکە کە دروست بووە بۆ هەرێم یان چیتر لە بەرچاوە گرن؟ جارێ ئەوە وەهمێکە یعنی هەمیشە ئەمە وتومانەکە بە ناوی بوونی مەترسی دەرەکی و ئەزموونەکەمان عربی دژێتی بەڵام ڕیز و زەراخرێتە ناو زیندان هەڵبژادن لە کاتی خۆیان کرێ پابند بوون هەیە بە خولەکانی هەڵبژادن تا ڕادێک بووە وڵاتی خۆی دەوڵەتێکی دیموکراتیانی ئەمە وەهمێک بووە ینی لەلایەکی ترەوە لەبەرەوە ینی جومگەکان هەمووی بەدەست حیزبەکانەوە بۆ هێز دارایی و هەروەها مخابرات و زیندانی نهێنی ئەمانە هەمووی بەدەست حیزبەوە بووە حتا ئەم هێزانە جاری وا هەبووە باکیان لە سنووقی هەڵبژاردنیش نەبووە چونکە سنووقی هەڵبژاردن لە وڵاتان تەبیعیە هاوڵاتیەک نەڕواتە بەردەم سنووقەکان بەس لە کوردستان تۆ ئەگەر نەڕۆیت دەنگت بۆ ئەدرێ ئەوە مشکیلەکەی لە کوردستانە دووەم ئەگەر زانیان دەنگەکەی تۆ ینی حتا بۆ نمونە لە ئەخیر هەڵبژاردنی پەرلەمانی کوردستان حیزبی واهەیە دەستکاری دەنگی کاندیدەکانی خۆی کردووە ئەم کاندیدی دەرنەچواند و ئەم کاندیدی بردۆتە پێشەوانێ لەبەرەوە هەموو ئەمانە ینی لەبەرەوەی کە پرۆسەی سیاسەتکردن و حکومڕانی لە کوردستانە بە شێوەیەکی ئاسایی و قانونی ناڕوا بەڕێوانێ نە دەستوورمان هەیە نەیاسا سەرۆرە لە هەرێمی کوردستانە کۆمەڵە حیزبن جومگەکانی دەسەڵاتیان بەدەستەوە گرتووە بە پاشخانێکی شەرعەتی شۆڕشگێڕیەوە هاتوون و لەو لاوە میلەتێکیان هەیە وەکو خۆیان ئەڵێن ئەم میلەتە ینی کە جاری وایە شتی بیرەچێتەوە جاری وایە بە عاتیفە و سۆس دەنگەدا و جاری وایە زمانی هەڕەشە و گوڕەشە بەکارە هێنرێ ئەمە وای لێ هاتووە کە پرۆسی دیموکراسی لە هەرێمی کوردستانە دواکەوە ڕۆژ بە ڕۆژ تموحی هاوڵاتی کوردستانی بێتە سەر ئەوەی کە موچە لە کاتی خوا چارەسەری سیاسی یعنی چۆنەڵێ تۆ ئەوە هاوڵاتیە بەو شێوێ دابەش بووە بەو شێوێ چۆنە لە قەنەعاتی پێکراویان ئاسی هاوڵاتی خۆمان خۆمانیانی لەم ئاسایی کە ئەبێ واقع و هاوڵاتی خۆمان بناسین ئایا ئەو لایەنانەی کە پێشتر ئەونە ڕەخنەگر بوون و ئێستش بەم شێوەیە دیسان خەریکە بەرەو ئەو چەند ساڵی ڕابردوو ئۆپۆسیۆن بوو نەچنەوە چارەسەری سیاسی چی تریان پێ ینی ڕێگە چارەیان چی پێ بۆ چارەسەری دۆخەکە چارەسەرەوەیەوێت چارەسەری وێت یادی بەڕاستی ئێمە تەسلیم بەم واقعە نەبووین چوەکانمان
سوکو شخصی خوشمان اگر امش اینا آلامان هلا کرد سنگر من نگواسته و معنای وای ام بابی بردوام بین ابی پشود ریش بین ابی گش بین بین ابی تسلیم بنا امیدی و رش بینی نبین تسلیم به هیوایی نبین و همیشه مافزن راوا ندراوا و ابی دل نیابین یعنی باشه چه مهز سیاسیانه یعنی خوانی شرعیت نین بمانا ملیکه یعنی اوانی که شرعیت و معنوی اوان بشویچی ناطبیعی و نایسایی بونم نپشتیوانی هم ام دولتی اقلیمی و دزینی سامانی گشتی و خوص پاندن و ام اما یعنی بوی هر گران کاریک بیتا پیشوانی بخوان زانن لراس یعنی که خانوشکا که اوان بنیاتیان ناوا بسوکترین هزوگی جزلو که رشباد روخه دستخوش بکاگه مجید او بابتی کیسا گرما لسه ساحی حریمی کردستان بابتی بلین سازانی رفراندوما دواتر هرچند او خوی کاملی که زور یعنی بابتی که زور آلوز و تمام مجاویه زور قصیل سرکرید بلام اگر چی راگانی دولتیش بید هرچند به شویگ لشویگان حریمی کردستان نیمچه دولت علماء را بردوا یعنی به شویو پیاده و حکمرانی خوی کردوا بلام اگر راگانی دولتیش بید اما اکات اوی که ریفورم اینا خویی و چارەسەری کەمو کورتیەکان چارەسەری ئەو قۆرغکاریانی کە هەیە لە ناو خۆدا پێی نەکرێت پێم خۆشە ئەگەر مەجالم دەیتێ وەڵامێکی پرسیارێک لە هەردوو فەرموو خۆشەویستم کە کردبوو سەبارەت بۆ ئەوی کە دەسەڵات ئێستا ئیشەکات لەسەر ئەوەی کە هاوڵاتی بێئومێد کات ئەوەی کە ئەم هەموو حزبەکان وەکو یەک ببینێ بەڵێ لەڕاستیە ئەمە دوای چی هات دوای ئەوە هات کە حوڵاتی ئێمە لە ڕووی فکرەوە لە ڕووی عملەوە پێش ئەحزابی سیاسی کەوتبوو پێش ماوەیەک پێش ئێستا خەڵکی ئێمە بە دوای گۆڕینی سیستەمی سیاسیش بیری لە سیستەمی سیاسیە کردەوە و ئەحزابی ئۆپۆزیسیۆن هاندەرێکی باش بوون بۆ ئەو مەسەلەیە بەم شێوەیە توانی بڵێن حوڵاتی لە پێش ئەو ئەحزابە دەسەڵاتدارانەوە بوونکایە بەڵام بۆ گەڕانەوەی هاوکێشەکە بۆ سەرۆلێژکردنی هاوکێشەکە ئەوان هاتن چیان کرد بە گوێرەی نەزەری تیۆریەکە یە تیۆری عالمێکی گەورەیە ناوی ماسلۆیە ماسلۆ باوەڕی وایە کە ئینسان ئەگەر حاجەی یەکەمی پێداویستی یەکەمی برسیەتیە پێداویستی دووەمی ئەمن و ئاسایشە پێداویستی سێمی مەسەلەن وردە وردە تاچێت ڕەفاهێت و خۆشگوزەرانیە خەڵکی ئێمە داوای ئەوەیە کرد کە سیستەمێکی سیاسی کەچێتە زمنی ڕەفاهێت و خۆشگوزەرانی سیستەمی سیاسیکی باشیە بێت بەڵام ئەمان هاتن لە ڕێگەی بڕینی موچە و دروستکردنی ئەم دۆخە ئیقتصادیە خواستەکانی خەڵکیان هاردەوە سەر پێداویستی یەکەمەکەی پێداویستی یەکەمەکەی بە چمە بەستێک خەڵکیان برسی کرد بە مەبەستی ئەوە بیر لە گۆڕینی سیستەمی سیاسی نەکاتەوە بڵێ فعلەن مەرگی پیشانەوە دروستکراوە بەڕێی ئەمە هات ئەمەی کردووە ئێستاش بەردەوامە بێت تا ئەو لحظەیە کە خەڵک بیر لە گۆڕینی سیستەم بکاتەوە ئێستا ئیش لەسەر سەپاندنی ئەم سیستەمە ئەکەن بەسەر خەڵکە بەوەی کە ئۆپۆزیسیۆن خەڵک پشتگیری ئۆپۆزیسیۆن نەکا بەوەی کە خەڵک نەیەتە سەر جادەکە ئێستا حالیان ئیش لەسەر سەپاندنی ئەم سیستەمە ئەکەن کە خۆیانیانەوێت ئەو دەسەڵاتدارانیانەوێت پێشتر بە قانونی نەکراوە جا ئێستا یانەوێت دوسێ شتی بۆ بکەن یەکێک قانونی کەن دووەم ئەم شەرعیەتێکی دەولی بۆ بێنن لە ڕێگەی مەسەلەی ڕیفراندۆمەوە ڕیفراندۆم دوو بۆ چوون هەیە لەسەری مەسەلەی سەربەخۆی ئەگەر مەسەلەی سەربەخۆیە من پێم وانییە یەک هاوڵاتی لە کوردستان هەبێت دژی مەسەلەی سەربەخۆی بێ یەک حزبی ئۆپۆزیسیۆنی جاران نییە کە دژی مەسەلەی سەربەخۆی هەبێت مەسەلەی سەربەخۆی ئێستا ئیعلانی کە من پێم وایە ئۆپۆزیسیۆنی جاران لە پێش ئەحزابی دەسەڵاتدار کە بەردەوام گەندەڵیان کردووە کە بەردەوام ورەی خەڵکیان ڕووخاندەوە بەردەوام موئەسساتیان دروست نەکردووە پێم وایە ئەو ئەحزابانە پێش ئەوانە چن بۆ دیفاعکردن و بەرگیریکردن لە مەسەلەی سەربەخۆی کوردستان بەڵام هاتوون مەسەلەیەکی ڕیفراندۆم کە ڕۆژێک ئەڵێن ئێمە ئەم ڕیفراندۆمە ئەکەین مەرج نییە یەکسەر دوای ئەوە ئیعلانی سەربەخۆی بکەین کەواتە ڕیفراندۆم بۆچیە من ڕیفراندۆمێک کە نەتیجەکەی ئەزانم نەتیجەکەی ئەویژەوەی چییە خەڵک هەمووی سەربەخۆی هەبێت بەڵام هاتووە ئیستیقلالی یەکات بۆ مەسەلە دوایەوە ڕیفراندۆمێک کە تۆ دام و دەستگا شەرعیەکانی خۆتت پەک خست بێت بۆچی دروستەکری ڕیفراندۆم بۆ دەوڵەتە دەوڵەت دوو ئەرکی سەرەکی لەسەر شانە یەکێک ئەرکی پاراستنی هاوڵاتیانە لە هەڕەشەی دەرەکی دووەم ئەرکی خۆشگوزەرانی ئەم دوو ئەرکە سەرەکەی دەوڵەت ئێستا ئایا ئەمانە پێهێستاون خۆشگوزەرانیان لە خەڵک بڕیوە
مؤسساتی شرعیه ملاتیان همی پاکستوه سرکی هریم یک بزرگ خوی سپندو بسر خلقه ولی الا من سرکی هریم سرکی پرلمانی که شرعیتی هی پاک خراو دور خراو تو ولی لپرلمانه کی پرلمان تارکان که لعنه ملاتیان و دنیان پید راو دنیان کب خراو تو لارک سرکی کانی خویان که دارش نیه سعی که چهودی ریکرین دامو دزگاه کنه پخراو که حتی تو دولت دروسه کی ول لپینای چیه دروسه کی ای لپینای بنمالی کی محدد ای لپینای حزبی کی محدد حالاتیه ما بیو قناعت هم بونیه و کل هیزی سیاسی جواب لین لمان که ده قناعت هم بونیه که او مسئله چی راز بید او بانگشه من و کو باسم کرد چون و اگر دنیا راز نیه بو یعنی چون باورم بوه که استا وضع اقتصادی رگیم بخوش نکم آنچ تعقیب نولوی که پیام وزیر اقتصادی کردستان که امانه بمشی و هنایونه تو ام است دوخی آبوري دهاتی ولاتی اما زور ترلوی که ام دوخه بسر حولاتی آبینه چن اما لپیانایی کب کردنو بیهیوا کردنو وازیانانی خلقه لعوی که بدوای فرصتی که جیانی خوشتر بگره مسئله ریفراندومش به همان شیوا یاریه که جمعیه که اهندیتن میدان لپیانایی سرقال کردنی خلق به مسئله لپیناوی سرقال کردنو لبار بردنی هول و تقاله احزابی اپوزیسیون و ریخراوکانی کوملگی مدنی و روزنامه نوسانی احزاب جریع لکردستان بل ریدا بردنی او مرامیان که یعنی دولتی مؤسساتی دروس کن لپیناوی اوی که مسئله که قومیه که همو کردی لهر چهار پارچه کردستان پیمایا کاری بو که اگه نبود هر بونمون نمونه بود بنا صدان لای امله پیانای پاراستنی کوبانی و شارکانی رجوعای کردستان رویشتون دل نیاب لسبی دوس به اگر رشلاتی کردستانش پیوز بیه بل همو پارچه کانی کردستان و خلق چید بو مسئله تو وره مؤسسات درست که تو وره گندالی میره تو وره کسی لاده که ایویت بس زور خوی بسپینه بسرم کوملگایا و سی سالی ریک حکم کرد ایویت سی سالی تریش خوی اونو و کرو کروزای لسر ده صلات بینه اما دولت داریه اما بخشینی سیستمی که با حولاتی نمونه که جوانیه نه اما مستا سبارت به اسرائیل اسرائیل لو روژه که اعلانی دولتیان کرده تا ایستا سر رای 22 دولت عربی دیجیانه سر رای اوی که حوت شرعی گوریان کرده با یک روژ انتخابه دوانه کوتو لولاتا با یک روژ سروک یک تمدید نکراوه تو ماوکی لگرمه شرعه سروک ماوکی توابوه لا انداو لګرمه شرع سروکه ک گندلی کردو دراو ته دادګه حکم دراو سجنیش کراو ای باشه مناتوانی نوابین وخت سقی حولاتی دروزبون سقی حولاتی به اوس سیستمای ک دروست کردو زیاتره به لبرګری کردن لیل سر بخوی لا مشتک بر نه به بلان من حولاتی ک ببینیک او برسیتی او کبرا لو پرید صلات لو رفاهیت اجی و اوید د صلات داریتګی هر بر دوام بیت وتا تا اما قابل قبول نیه و پیویست قابل قبول جنبه چیل لین احزاب سیاسی و کوباسم کرد و لین خلقی ولاتکش مانه و اما ازمونی گلانی ترمان لبردست آیا که بیدنگ بون لدکتاتور نوکانی آینده این ضرریان کرده اگر اما ام نوی استا بیدنگ بین لدروس کردنی سیستمی که دکتاتوری دنیا بمنالکان مانه به ولاتا جه بیال نمویان زور باش دست خوش بکا گدانا اصلا باز لوه کرده هرچان اگر پارلمان یعنی له همو شونه له همو دولته یک بشکل سیستم سیاسی یعنی بشکل سرچې له سیستم سیاسی او ولاتو او دولته یعنی اسا خود ځان اسا بلین بو شوې پخراو دوري فعلی خو نه بینید هر ځان لیرو لی باز د وکن ک سر بخوی له پارلمان گورتر اگر قناعت شمه مابه بل له پارلمان گورتر بلم پارلمان له ریفرندوم گورتر یعنی له مان کته نه کړې پیش او نه بخریت بلم یعنی پارلمان کورسان او انتی که کاراب و تا اسشی لگل به شیازه سوا چنه هو کار بو هاو کار یاری ددر به بوی که بابتی چاکردنی سیستم حکومرانی مساعد به بوی باشی بکات رگ چاره به بوی هاو کار به بوی برای تو مرکز قانونی خی هریم کردستان لچوار چوی دولتی که فدرال پیوتری هریم راست هریم کردستان او نظام سیاسی و او هیکل اداری یعنی همولی ناو دستوری عراق 2005 اعتراف فکرا او کو خو منیت او بریارانه جدادګا کان درڅو مسل بندرا او منظومه تشریعی کی شهر وها اما حالت هک او کو جوړه کله استثناء اگر راصید به تکیف کی ام بارو دو خو هریم کین توانین بلین له هریم گورتر له دولت بچوکتره
این لونا و راست دام معامله کرد ولی لایکو کو دولت معامله کرد و او تا پیوندگانی در وی او تا فروشتن اوکراینی و زاو باشه و هنانو بردنی هر وها دانانو برای او بردنی هندگی نرایتی و چی و چی ل هنان در او باشه و تنها حزب سیاسی جور کان پیوندی درکی و کمخالف قانونی حزبیش آوانه ام بو ولی مستوایت دولت و کوشیوازی کسایتی معنوی دولت داری ما بلان کرد و بدی و کیت را او کوهرمک چون که ول سوار شوی کی ناو ولات یک بو یو ان لدو همین دانشنی لګل کومل یک اکادمی له لر پیوتون تو تی اما هر مخالف شی لګل و دانشین من ما ملا کم لګل خوینه او نشاینه تو یګر تو کانج غلطه کینه تو یو دولت یګر تو کان یعنی یو دولتانن ک کسایتی و سیادانه ل اسری دولیه امانه معترفن واعتراف ركن كالاركان دولتها رجل وخاكو يعني يعني لقل ده صلاتي سياسي هميشه قرنيه دو ازار غير اعترافي بين كريخو او الله تاني دي كرشموي اوابون شم كي دو ايش حال دو اي دولت بون او شم كي كانوا عم تشومسكي وانا ناوا الدول الفاشله يعني كومله دولت بوزانيا تانا مانا طبعا من اغيري كي بهز هي مشريك تشين الريزي اوانو راسیم دولتانی که بون به بار بسر اسرای دولیا اما آنها که خلقی لیر راکن ایسا اوی پیدا و تری باشوری سودان سالو کوچنی که وان ما وانی مده ایسا یکن هی کچی توشی شری نو خوبون 4 میلیون خلقی اوی پناهندن لسودان یعنی او خلقی لیو نرژی براسی اما دولتی که راست تو رنگ عالمی شی هبی و رنگ نوعی سیاده و اعترافیه بس هیچ یعنی اسرای دولیا طبعا ام پاره هیچ ننرخی هی و نسنگی کی هی بوشه و ام همو اشکالانا من بیستوم دکتور کانا لین نخوش یک زخص و شکری ها به نشترگری بو ناکره چون بم دو خوب هم همو کشو تو چی تناو گرفته چی گوره یکو دولتا و براسی یعنی اگر تو نوایی حسن تا بو ام پرسی اتوانی هر آو یک بمجاری خوی ابروا و بررشونی خوی ابروا تو به بیچاره هم گرفتن هم سر سر کی؟ حالا مالن بارو دو خیک هاتو تا آره ولی نوشته که دال یعنی تو سیر که یعنی کلی اوج لب چاو بجیره لامان که دا یعنی جنگی که نیو دولتیه ال سر خاکی تو یعنی جنگی که ک برواهای ک جاره گیتر نقشی سیاسی با جوره گل جوره کان دارش نو با خوی بینه تو یعنی اکریاد یعنی با وی هنده بارو دو خی نخوی او حالا دست بدرید اما خسک سر چکه ک اکریاد وي اول لبشتي امويا غرنغا ها وي بيد وتري وراء الكواليس القيكي مفخوث هي لرا او اي مش زور بدوايا وين اما عندك سر داوم دسك وتوك وهواء ايش او ام هاو كشي نيو دولتي وناو تشكوشتي واو قصي اعلاميه وزانيري شي لبشتي ام سريع كرني بروسا كوي يعني شو انا بروسي لدا خوازي كان اتنان تيزي شوكو كيتي دنيا من رول كردو بنوسيني نخشر رجاكو کن نقش رگا که ام بردو بوی یک اون لیال گشت گرتو که که بس اون بوشی و نامنشانو کمیت دروز کردن و بوشی و تنان پیم سیره یکی تی پارتی است خوان نه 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 نردو با کمیت که کتی اندک اینی مثلا نه تو مار این کیش کلیره هوا لکه تنها علاقه بم اداره ترامپ هوا بازانیه ام که که چون که ازمونی سیاسی نیه شته کاتو ته پیش او یک دو غلطی تریش لب برجامدی که هنی لیرا زوله بکری لام بورشایی ناوچکا اگی ناوی پی دو تری دارش نوی که او کیشه پر قصه آن کل لیادی صد سالی سایکس بیکو بله لهیچ سرچاوی کی نو دولتی باسی او نکرا و اگر تمنی یاسایی بریار یک رکوت نامه بو بس صد سالی تر بسرچی کیله بسرچی کاتو کاتو سایکس بیکو ولاتکان سخاوین سایکس بیکو گردو جنرالی گوری زلهزکان بون دارشتنی چند کرد و ناوچکان الان لسر هیل اگنوسی و تو ایسا هم هیلان خواهنی هی ولاتان زلهزی منطقه که خواهنی هشان سیبر و لوزان گرانکایی بس سایکز بیکو دا هیلان اگر بس سایکز بیکوش بیلی سایکز بیکو یکم دولتی کردی لسال 1919 انگلیز با کرد دروسی کرد تا پیش وی با هیچ دام نتوی کتر دروسی که یعنی با کرد دولت دروس کرده لسایکز بیکو که اما دجایتی سایکز بیکو کن بس من صاهر اگر قصه لبیر نشه تو پرسیدش کش یعنی اکری خو کردیش یعنی باشوری کردستان بر پرسانو کربدستانی فعلی لیره و آنی که بریار بدسی تاو لبوارگا اتوانن او فرصتش قوزنو و کاریگریش نکرد سر ریفورمینا خوی اوش بکن یعنی لهمان کاتا
يعني ما ناكرت نا خوي اما دو شم كي براستي بزور لسري بوسين هميشا عمري زمني تمني امو اساسانات ريغوكو تمني او آلتو كرسانا كما مالان في وقتي حتى تمني غورابي دولتي عثماني كجغرافيا كي بانتايا كي صلاتي وتمني عمري كي زور غورابو تور دور دا غندلي وكيشي ودرزبو هميشا وان جماعه لمستوى احزاب جوايا طبعا لمستوى خيزانش بويا بي دائما في يوسي بابديتو ب چاو دیری کردن و براسی آه یا که که خواه تو علاقه با کردستان و نیه یعنی او رخنه ای که دلسوزانه با ارمایه و گوچکانه که یعنی واقع باشه و بکنه اوی که رخنه لیگری مانه و نیه سو کسی به تو علی کوشش بکو هول باو مانه و نیه و تو مندو بی بز دو اجار با خود و دورو برکت استفاده دبیت تاکی که بسود یعنی لیر قصه کلویه تو ام دامزراوانه چون با عالیتی که دروز ابدیت یکی تو اما ریفورم لم خطاو به بردوام هبه با زنیاری تناند موضوع مكافحه فساد لهنده گلاتا بخشیوانه به مؤسساتی گوره که های ملکی های جگری سروک اوانه اشراف یکن یعنی زور لوزیر سروکی دزگا سروکی دامزراوی که بچوک امانه زور گوره ترن یعنی مكافحه فساد تو سری ولاتی که خود سعودی بکه مكافحه فساد مؤسسه یکه یعنی بدزگا یعنی زور لوزارتکان گوره تره او راسی یکن نقطه ای که تر سبار به پرش یوی تو به چر رگاه که دتوانی هم دوخه خود ما فکی سروشتی و یاسایی ایم پیویس من با رفراندوم که یاسایی جال دوخه اره می کردستان غیر رفراندوم شیه که که دولتی فدرالی همیشه پنا نبا با اون پرسانه ایم او ولامه که اگری هی با بلیو نخیر لناو رفراندوم که خلقی کردستان ولامه بودن ایم صد سال گنجی کرد و خلقی هم ولاته لسر یک کجره همیشه ولاتانی که حرکات تحرریانه کم و فنا بو چون که تو سالانی که زور خود قربانیه دی شورش ته قصه خود کردو کرد لوته ه کویره مالی ورانه به تازه دنگ با بوی سر بخو بیان تو کولین کورو که گورتن را برسی بو بنمونه یعنی تو یعنی هر ولاته قاونیم کیسانه بو یسا زور گور بو من حزه کم سبار بو پرسانه عینی چون استفاده من لکارسات جینوساید کانی و کو انفال و کیمیا باران و چیو چی نکرد اما استفاده ای نکرد و باور مایه و کو حدس یک روا و هیچ دیگه حالاتی اگر هنگاریا علی لانجام یوی ک دانشتون بدیار هوا لکانه و جمله شر و دنگو با سخرا پکان بو ک امریکا و تحالف لعراق دم من توشی ک آب بو دزانی و کبره سالانه که زور قربوی ورگرفته تو او ببینینی حوالکه توشی که آبا بو ایم قربانی که بوین خو من کجراوین و قرک راو بسر مانا تا اصلا من توانیو وکو میجو وکو تیکست ماشا انفال و آنه من کردو بو زنیاری ام پرسا به وابلین ایم رفراندوم را پرسی که یاسایی سرکوتو بو سنگ کنی و دولتی هبه اشرافی که دولی هبه ایم بو بتوانین بشیوه که درست و ایم لناو محیطه که زور خرابیشن بو زنیاری هیچ دولتی که دورو بر اوکار نیه بو ام پرسا الان بز اسرائیل وابزانم کیف پی که اریمی کردستان بیه بدو پرشانه ما بشه کردستان این دیگه منه که اما بنای کردستانی باشور بیه ابیم به اثار بخره اما به یعنی لمستویات زور گور خریشی بنه ما چند سال ایش کردنیه به زور باش درست کردنی دقیق لناو دستوری همیشه عراق اگر نبو کرد لبه بیتا اپوزیسیون بایی بتوانه لانی کم پروژه هسته که بلوه سینانی پینسر اما نه همونی رکاری دست خوش بانسا من صاحب کر دعا در فد بابا رزب دم آیا تو یعنی چی به حوالاتی رلی لحریم کلسانی باشور ایسا چون امیدیم بو بجیری تو که بلی دامز راوکان یعنی اوانی که هن امانه جگه امیدی اون لده هاتو مرجنی هر بمشوه بم گندلی و بم قرخکاری و که لان کاملا برپرس و که حوالاتی خوی ایبینه که اما قرخ کاری و گندلی و خراب کاری با بواری فسادی اشگار گوره ببینی تو یعنی تو چون امیدانه ایتا بر که لده هاتو اما بمشوه نبی کتا ای پیدید من الان چون لر رابردو مفسدین و گندل کارکان جارگ لهاو پیمانیتی و سربه که بینیان هبوا ابه اصلاح خوازکان و سازکانش چه حوالاتی بن چه اندامی حزب سیاسی کان بن چه رخرای کوملگی مدنی بن ابه امانش جارگ لهاو پیمانیتی دروس کن یعنی لنا خوی خوانه ولی اگونجه لنا او حزب ده صلاح دارانی کردستانی شا یعنی خلچی باش هیا که اوانه توش بن و تیو اگلاون یعنی اگونجه اوانه جیارمتی در بن لن پروسی هیا من الان حوالاتی به دلنیا به که ام ده صلاح ده 26 سال تاقی کرده و هر اوی لحق بیا هیا و هر چیز انسانی مفسد اصلاحی پی نکره قصه که اگر تو بستمکاری بلی داد پرور با
وقت اوا بشيت يقبل عاقل بيعني مستحيله اما امريكا لها بيانا اما ابو لبي سوشر صالي رابر دواكا قال لي كردستان شايستي حكمراني كي زور لما باشتر وشاكتر چونك اما هيشي مان كمبتني لقلاني دنيا توانايا شي مروي قورا وتوانايا شي مادي رها لولاتك اما داهيا بلان بداخل حكمراني كان من لاسي بيستانين ابي قشاره كان من صب كينوا بو اويكا كوتايبا ام مهزلية بهنري لحكمراني وام فورما لحكمراني شكس خواردو نك ما يخوش گزرانيني وشايستاني بقرباني كان قلي كردستان وخلج كردستان بلكو روش بروش سرشاوي كالاكابوني قيراني بس خوش بزو سواس كاك مزي جناب يشد لدو قصتها تشيد هي بوي ك او دامزراوانا ك هن لهريمي كردستان با قازان جسود بو خلق بگرتاو برهمكي خلق لي مستفيدو سودمن بيت ولا طبيعي لهر ولاتيكا غريبستك اللي بيني ها ولاتيانو او حكومتيك ديت السركار او احزابانيك دين السركار غريبستك ويك تو خوش گزراني ودامنكي كاري ودامنكي دفاعي اللي بكي لكاتي بيويستا وكمكوريكاني كوملغا يعني بركا بركريتو ام غريبستا ل 4 سال جاريكا ابي چاره سر کرد. لراسیا تیروانی احزابی سیاسی دا صلاح داری است. لکردستان حلوشانوی اوگری بسته و پیوای ام همو مؤسسات کان ملکی اون نگ ملکی هاولاتی لحقتا هاوکی شکا مؤسساتی دولت داری ملکی هاولاتی یعنی بو ما و 4 سال دست پیرین با احزابی سیاسی پیویست احزابی سیاسی با امانت او مفهومت هایسا نگیوا اما مفهومت لکردستانی خو معنی دروز نبوا و لانجام دوشت هو کارکی دوشت یک هاولاتی نیزانی و احزابی سیاسی ابی دولتداری بوب کاد نک بیت فرمان روایی کی وای بوب کاد ک دیکتاتوریت بسپین بسر خلقی کردستانه پیویست هاولاتی ام مؤسساتانی کی اسرائیل کردستانه ل حکومت ل وزارت کان ل پارلمان و مؤسسات خو بزانه و 4 سال جاری کی ادا به هر حزب کی سیاسی دواجر ل پرسینوی ل سرکا چند بباش ل برجمودی خلقه بکارت یا ناو و چن بخراب اگر خراب بکاری ناو و سزای بدات بل دنگدانا و اگر باش بکاری ناو تشجیعی بکاو جاری که تریش دنگی پی بدات ابی امر لما او کشری تیب گین گرنگ ترین شتوه که هاولاتی پیوا بید ام مؤسساتانا ملکی هیچ حزب اگنین ملکو ملکی هاولاتی دست خوش بید کاک دانا بو دو درفتر بو برزد یعنی او احزابانی که یعنی او چاکسازی پین و هگوی چاکسازی یعنی پی چی بکن بو دوخی شق بسوي دارائي وآبوري وسياسي وطنانت كخاليك يقع تراضي كومولاياتيش چي بكن يعني چي خوي حزب بهم وزانن بالي بيكاتي حزب ديار ديش مودرنا يعني كيشاكا لخودي دامزراو كان نيه كام دامزراونا دامزراوي هاو چرخن خراب بكار هنا كاك خونا خوشك خراب تسمومي كرد بي دكتور بوينانو سنان نخواهي تر يعني او خراب ناني خواردو او لغيري خواهي و زوري خواردو او بوشي و ام حزب ليرا بداخو لرمي كردستان لمولاتاني دورو بر زور جار بوزانياري بر بردوخي خوشي نيه بلكو نخبه يقلنا او مانا يعني اواني سيطره كان بسر و خورخ کاری کن او دکان خدمتی خوان او با ارمای او پیوستی به پلانی که زور دور دریشه او تنان با ارمای که پیوست من به او کاریشی نه دولتیه هم پرسا بشته که ناو خوی نکره و ایستا چار سریب کن لسه بینه باشتره همو او لانانا توانین تماشای بکن و آسانیشه ایراده پیوسته یعنی اما که ایستا های زور زر قصیلیه که من سیاسی بالا جمله بوده چند لینگن دلیه تازه لی نه و طبعا او خریم کاریم کردستان چند سال راپورت کانی شفافی دولی عراق خاطر رزبند که سر و طبعا عراق خریم کردستانی سر بو این لگل ریزی اول اتنا دامن این که رژه کی زوری گندلی و بهادردان و بفیروچون و ناشفافی دیتی کسی تازه لی را جورگ لی اعترافی بود رز بو بوی پیوستی به اراده کی باشه پیوستی بوی که ما دامز راو کانی شو خواهم کن و باورم و تا ماویشی باشش بوم در کوتوه که اما سیستمی سروکاتی من تاقی کرده و او در چوکه هست پرلمانیش امه کلم دام چانای بینین و باشتره براسی با مدیلی سیم بگره این او پرشکز بونانی لعاقه چون که بینی من که امه لیه دروز بو که لحناوی ام جور سیستمانه و امه دروز بو که هست سیستمی که وابه که شایسته به خلقی اما و گنجاو به و بتوانه براسی به پیو بوسته او زور سپاس بوید دستان خوش بیو برزم سپاس سانکین که تان بخشی به برنامه که با هیوی اوی که گفتگویشی بسود من پیشکش به بینه رو بیسری کانال اسمانی پیام کرد بید
فرزان بم شوی شاتی نکوتای برنامه انجاری پرس تا وقتی شیتر بخوای گورتان اسپرین خواتان لگال.